نبردەکانی پێشمەرگەش هەمیشە یەک بوونەوە لەو بابەتانەی کە گەورەکان بە شانازی و بوونەوەکانی خۆیان باسیان کردو بەرەمزی بەرگری و قارەمانێتیان دەزانن. ڕەنگە شاری کەرکووگریش لە ساڵانی داهاتوودا ببێتە شارێکی نمونەی و نەوەکانیش ئەو پێشکەوتنانە دەگێڕنەوە کە سەرەتاکەی لە ئیدارەی ئێستای کەرکووکەوە دەستی پێکردووە. گەڕانەوەی ڕووداوەکان هەر لە دێر زەمانەوە و پێش پەیدابوونی تەکنۆلۆجیا بوونی هەبوو. نەوە دوێنەوە بە شێوەی چیرۆکیان حەکایەت ئەمەس ئەو ڕووداوانەیان بۆ نەوەکانی خۆیان وێ ناکردووە. لەم سەردەمەی ئێستاشدا سەرەڕای پێشکەوتنی تەکنۆلۆجیا تاوەکو ئێستای گێڕانەوەی ڕوودا و بوونی هەیە. وەک کوڕێکی ناوەندی باوکم هەشتێکی بۆم باس کرد و دوێ سودمەند بوو بۆم مژ لە سەرما بگۆزمەوە ئەو ئامۆژگارانی باوکم یا ئەو باسانی کە ڕاواردەین کە بوو باوکم بۆی باس کردووە بیگەڕمەوە ئەگە بۆ برای بچووکم یا خوشکی بچووکم بێ یا خود لە مامۆستان بۆ تەلەبەکانی بیگەڕمەوە کە سەردەمی کە باوکم ئوشتانی بۆم گێڕاوەتەوە کە چیان بەسەرهاتووە ژیانی بۆ نمونە مێژووی کورد کە مەوەک نەتەوەی وەک کوردێک کە چی بۆم گێڕاوەتەوە کە باسی بگێنم بۆ کەسانی کە لە ژێر دەست منی پەروەردا بن. ئەگەر لە مێژووی گەلی کووردا پێشمەرگە بە نمونەوەر بگرین دەبینین بووەتە ڕەمزێک بۆ بەرخودان و بەدەستهێنانی مافی گەل و بەرەنگاربوونەوەی دیکتاتۆر و دوژمنان. باوباپیرانیش هەمیشە باسیان لە ئازایەتی و قارەمانێتی پێشمەرگە کردووە و ئەوەی ئەمڕۆ شێزەکانی پێشمەرگە دەیکەن لە ڕووبەڕووبوونەوەی تیرۆریستانی داعش لە داهاتوودا ئەمنەوەی ئێستا بە شانازیەوە بۆ منداڵەکانیانی دەگێڕنەوە. بێگومان وایە ئێمە باوباپیرمان لەسەر ئەم خاگە خاکی کوردستان بە تایبەتی شاری کەرکووک پێشمەرگە بوونەوە و لە شاخ بوونەوە و خەباتی خۆیان کردووە. بێگومان ئیستیش ئەم خەباتی کەوا پێشمەرگەی ئیستایکا لە سنوورەکان بە تایبەتی سنووری شاری کەرکووک هەر ڕۆژێک دی ئێمە بۆ مناڵەکانمان بۆیان باسەکەین و هیوادارم ئەو ڕۆژە بەسەر مناڵەکانمان نەیانە کەرکووک بێتەوە باوشی کوردستان و خۆمان ببینە دەوڵەتێکی سەربەخۆ و ئەو ڕۆژە کەوا ئیستە پێشمەرگە لە ناویاتە و خەباتەکە و ئەو ڕۆژە نێتە سەر مناڵەکانمان شەهید بن و وەکو ئیستا کە پێشمەرگە بەڕاستی بە ورەیەکی پۆڵاییەوە لە سنوورەکان وەستاون دژ بە ئەم داعشا. ئێمە لە زەمانی ئێمە ئەم شتانە نەبووە. ئیستا هەموو جابۆیان بەحسەکەم ئەلێم زەمانی ئیستە خۆشترە و نانی ئەمانترە و چشتی ئیستە هەیە جاران نەبووە. تەمان ئێمە هیوادارم ئەمانە لای خۆیان وەک لە مێشکیان بمینێ کە سبێنێ گەورە بوون بلێن ئێمە جاران نانی زەمانی باوکمان نەبووە بە زەمانی ئێمە هەبووە کە ئەم شتانە سەرکەوتنیان ئەگەر ڕاین و بۆ خۆمان ئەسوڕاینەوە هیوادارم ئەوان هەر لە مێشکیان بمینێ. ئەگەرچی سەردەمەکان گۆڕانکاریان بەسەردادێت و خەڵک و شوێنەکان دەگۆڕن بەڵام ڕووداوەکان وە خۆیان دەمێننەوە و نەوە دواینەوە باز دەکرێنەوە. ڕەنگە کەرکووکیش دوای 20 ساڵ گۆڕانکاری تەواوی بەسەر دەبێت. بەڵام ئەم پێشکەوتنی ئێستای شارەکە بە هەوڵی ئیدارەکەی لاچاو پێشووتر وەکو نمونەیەکی زیندوو لە هزری ئەم نەوەیەدا دەمێنێتەوە. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک. شەروانان و هێزەکانی پێشمەرگە شکستیان بە پەلەمارێکی فراوانی داعش هێنا کە لە خاکی تورکیاوە بە تەقاندنەوەی چەندین ئۆتۆمبیلی بۆمب ڕێژکراوە.